فاتوسانا عراقی لم جورکا ما مستاکانت باسیان کرد جنابی دکترو جنابی که گران و کوب شروکاری کی سیاسی پیدوای دخالتی امریکا اتوانیت چی باب که اگرم عراق خوی خوی نگاره ترامپ و بایدن اتوانن شتکی باب کن؟ بتأكيد هو أبي عراق لناو خوي ودسكا با تشاكرني كي طواتي خوي چونك هل لقندلي هل سيستمي كي ك بجواني بيرو ناكري اما زور تاثيري هي بودره وكبتوانن باسانتين شوا ياري بيبكن نق امريكا ولاتاني تبلكو دورو بركشي اتوان باساني بكن با چونلي بوكاليكو بكاري بينن بس امريكاش طبعا بهوي اوي د صلاتك وقوري هي وزلهزه لا همون جهانا اتوانت بالانس راب غريل ناوتشكيا ايش با دستي ورداني كارو باركاني عراق اگر تو ببي سروكي هرم شلون معامله لقل امريكا اكيد لناو امهم فوزادا كرد لهم حالته كان لا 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 لكاتك كحش سروكي كبي هبه لامريكا ابي كرد زور زور دبلوماسي بلا كاروباري سياسيه چونك لا موقفك لا شوينك ك هريمي كردستان شوار بارشيا و كشي زور هيا ك ناتواني دسواتي تا اسا جيرانه مامالان كردو على قال امريكا دا تا اسا ناتواني چونك درنجامي هي اوتومان دزنكو تو بس ابي لمو دو زور بدبلوماسيانه تر كواتاتو بوزيشنكي هستيارت هبه وكو سروكي هريم وكو سروكي حكومات وكو سروكي برلمان چون گرنگترین شتێک کە ئیکەی چییە ئەوەی کە بیرت لێ کردووەتەوە ئەکید لە جونگەکانی ناو حکومەتی خۆمانەوە دەست پێگەین تۆ گەر لە ناوە بە قوەتە بی لە بەرامبەر هەموو ئەگەر لە ناو یعنی ئەگەر تۆ لە ناو خرابی ئەوا توان زۆر بە ئاسانترین شێوە بتوانن زەفەرت پێبەرن وەکو عێراق بەڵێ بەگومان بس اگر تو لا جونگکان و هموی بجوانی هینا و بجوانی ریکت خستو سیستم پیرو کرد اکید بشتیک سرت بشتیک وا سر ناکن که تو باشه چون سیستم کر ریکه خیته و کوی که اگر او پاورت هبه چی اکی لنا و خویا بوی که بهز بید اگر او دا صلاتت هبه بوی که وکو بویک وکو هزک معاملت لگلاب کن لگل اوی که نادولتیشی بلام بەهۆی جیۆپۆلیتیکە هەستیارەکەتەوە بەپێی خاکە دەوڵەمەنەکەتەوە وەکو ڕەقەمێک مامەڵەت لەگەڵا بکرێ گرنگترین شت کە ئیکەی چییە لەو حاڵەتە ئەبێت وەکوتم ئەبێت ئێمە کە وەکو نادەوڵەتێک ئەبێ شتێک بۆ خۆمان دروستکەین کە وەکو هێزێک سێرمان کن کە چاوەڕێ بکەن لێمان ببین بە دەوڵەتێک نەک بە پەرتەوازی و بەوەی کە پلانمان نەبێت و چاوەڕی هەنگاوی دەوڵەتەکانی گرنگترین شتێک کە ڕەخنەت لێی هەیە ئێمە پێویستە بیکەین بۆ ئەوەی کە کارەکتەرێکی نادەوڵەتی کارابین لەناو گەمەی سیاسەتی هەرێمی و نێودەوڵەتیدا چییە بیکەین ئەبێ لەناو ئەبێ ئێمە لە پێشەوە ئەبێ کەوتم ئەبێ خۆمان وا دروستکەین شەخسیاتێ بۆ هەرێمی کوردستان دروستکەین کە بە قووەت بێت کە وا سێر نەکرێت وەکو چی وەکو نەهێشتنی گەندەڵی وەکو لێدوانێکی چاکی دروست لەسەر ئەو بابەتانی دژی کورد دەکرێت.